باشە کوڕە بیگرنەوە، کوڕە بیگرنەوە. سڵام علیکم، من ناوم حەسەن حسێن دادەس لە ئاوایی جۆڵاندێەوە. من ئەم تەجروبە کە کەس پێکەم ئەوە ڕامە ئەڕم بۆ کۆڵبەری. واقعا کۆڵبەری زۆر سەختە، هەر زۆر 12 سەعات ئەشی بڕی وەڕێەوە، ئەویش ئیتر وە مکافات و ئەتر لێرا ئەم سەحە ڕەفیقێکمان لێرا کەوتە خوارەوە، تر نازانم سە زنووە یا ماوە، ئیتر سەری تەقی بوو، کولەن گشتی بووە خوێن. ئەو شوێنە ئەوە شوێنەکەی چی هەست، ئەگەر حەز دەکەن باوەڕ نەکەن بچن عەکس بکەن لە خوێنەکەی، شوێنەکەی چەندێ جێیەکی خراوە. ئیستا ئەگەر ئیمە بۆ نەی بەدبەختیەوە نەوێ، واقعا بۆ نەی بێکاریەوە نەوێ، ئیمە مەجبور نین ئەم ڕێ سەختە و ئەم ناو سەرما و سۆڵا بڕین بۆ ئەو مەرزە ئەم ڕێ تەی کەین. ئێمە ئومیدوارین ئەم یا شەغاڵزایی بکرێت بۆ ئەم جوانانە، واقعا گشتی بێکار لە بۆنەی بێکاریەوە ڕن ئەم کارەکەن، هیچ کەس حەز ناکە ئەم کارە بکە. من خۆم 9 ساڵە لە تاران نابووم، لە بازار تاران نابووم، لەویا خەریک دوکانداری بووم، بخوا ئەوەنە کرایە و ماڵی و ئەوەنە دەرامەتەکەم هیچی نەبووتر، مەجبورم جەمی کەمەوە بێمە بۆ مەریوان. مەریوان کار و کاسبەکەی نیە، مەجبورین بڕین بۆ ئەم کۆڵە. من خواهش لێکەم حداقل ئەڕنی بۆ ئەم کۆڵە، حداقل بێڵن ئەم جوانانە بڕن و بێن و حداقل. من کە ئەوە ڕامە ئەم شوێنە تەجروبەکەم، قبلەن کۆڵبەرەکان لە پشت ئەو مەسیرەوە ئەو ڕێیە ڕنەبان، ئایسە ڕێیەکان دوورە کردەسەوە، تقریبا ساعەت و نێوی 2 سەعات ڕێیەکەیان دوورە کردەسەوە بۆیان. ئامە کۆڵبەرمان هاتیایە کولەن لە 14 ساڵ 15 ساڵ سنیەتی تا تر 70 80 ساڵ ئەڕێ بۆ کۆڵ. دەی ئەگەر ئەمە کار و کاسبێ بوێ، ئەم جوانانە و ئەم پیرەمەردە چە مەجبورە ئەم بەدبەختیە واتە بەر و ناو ئەم بەفرا و ناو ئەم سەرما و خۆم کە واقعا کە چون خوا شایدە گەرەکم و لە نیوەی ڕا بگەڕمەوە، چون ئەوە ڕام و تەجروبەم کرد فرە سەخت و واقعا هەر وتم واقعا هەر نازانم ئەمانە چۆن نان دەرتێرن، هەر فرە سەختە بخوا. ئەمە شوغڵەکەمانە، سەعاتی 4ی بەیانی ڕۆیوین، سەعاتی 4ی ئێوارێ ئەڕۆین و کاکە بۆ لوقمەیە نانە، ئیتر کاکە گیان هاینە زەحمەتە و. ئێمە کۆڵبەرین و خەڵکی مەریوانین و بە سەد زەحمەت و مشەقەت سەعات هیوا هەیە سەعات 2ی شەو 3ی شەو من ئەم بەیانیە دەرخەوەرم بۆ سە 4 هاتووم ئا لەم ڕێگە سەختەوە ئەچینە سەر بۆ کۆڵبەری کە وەختێکیش ئەچینە سەر هیوا هەیە پایە ترازێ هیوا هەیە ئەکەوێ دەستی ئەشکێ پای ئەشکێ ئەمڕۆ یەکێ لە کۆڵبەرەکان تلەو بووە بۆ پشت پاسگای ژاڵانە ئیتر مەعلوم نییە یەکێ ئەڵێ ماوە یەکێ ئەڵێ مردووە وەلێ خوێنەکەی کێڵنی بەستبوو شوێنی بەفرەکەی سوور کردبوو. ئەم ڕێگە زۆر سەختە هیوا هەیە 40 کیلۆ 30 کیلۆ من کە خۆم ناتوانم 25 کیلۆ 30 کیلۆ هەڵەگرم یعنی ڕیش چەرمووی وایە تا 70 ساڵ عمریە هەر ئێمڕۆ تووش دوو دانە 70 ساڵەیی بووم. کرها کۆڵەکەیشی وەخت وا هەیە بە دەرد ئەخوا وەخت وا هەیە کرهاکەی کەمە یعنی ئەگەر بیوەی تۆ دروست و حەساوی بێژی ژن و مناڵ تێر ئەکەم وانیە بەشی ژن و مناڵ ناکا. ئەم ڕێگەشە لە یەخ و یەخ بەنانە ئەبێ ئینسان دڵ خکاتە پای و دوو جووت گۆرەوێ و پوزەوانە و ئەگەر بووی ئەگەر نەیشی بوو گورەوایە زیارە بەرز تا چۆکی بگەێ ئەمجا جگە لەویشە ئەبێ زنجیر کەیتە پات زنجیر بوەستی زنجیرمان دوو نوع هەیە نوعێکی بیسەزاریە ناڵی پێژن تەشبێ نەبێ وەک وڵاخ نوعێکیشی وەک کەوشێ کەیتە پاڵ ئەوە 70 هەزارە. ئەمجا سەختی ڕێگەکەیش ئەوەیە کە عەرزم کردن هیوا هەیە تلە بێتەوە دەستی ئەشکێ پای ئەشکێ سەری ئەشکێ هیواشمان بووە لەگەنی ترازیاوە لەم ئاوایی کەماڵا ئێمساڵ بێژم 20 ڕۆژێکە بێ لەمەوبەر داکەوتووە ساحبی ژن و مناڵە سێ مناڵ وردی هەیە لە گەنی دەرچووە ئێستە خێرۆمەن خەیری پێ ئەکات و کاسە هاتە ژێری ئەمەیش ڕێگەی نان پەیاکردنەکەمان. لە ڕۆژ وا هەیە کە هەوای خۆش بێ تا 2000 3000 نەفەر یێ ئەمجا هەمووی خەڵکی مەریوان نییە پاوە یێ کرماشان یێ لە شنۆ و لاجان و پیرانشار و من کە زبانەکەیان ئەناسم بە یەکۆ قساکەن ئەزانم خەڵکی سەردەشت و پیرانشاریشی تێدایە. هەروا بێتۆ. هەورامانە، مەریوانە، دیواندەرەیە، حەتا سنەیە، بیجاڕە، قروەیە، دێگولانە، ئەمانە گشتی یەن بۆ ئێرە بۆ کاسبی. لە حاڵێکیشا مەعموورێک ئەمان بینێ ئەبێ ڕاکەین و ئەبێ شکنجەیش بخۆین و حەتا بە باتۆمیش و بە کوتەکیش لێمان دەدەن. بۆ ئەم تیکەنانە ئەبێ ئاوا دەربێرین.